خوای بەخشندە و میهرەبان. سڵاو قوتابیانی خۆشەویست، لە دەرسەکانی پێشتر ناسەرەوەمان وەرگرت، جۆرەکانی ناسەرەوەمان وەرگرت، بواری گواستنەوەمان وەرگرت، ئێستا دەڕۆینە سەر بابەتەکی تر زۆر گرنگ ئەویش سەنگاندن یان titration. مەبەستمان چییە لە سەنگاندن؟ سەنگاندن وەکو پێناسە دەرێ بریتیە لە کردەی تێکردنی دابینکراوی ئەو بڕانەی کە دەتوانین بیپیوین لە گیراوەیەکی خەستی زانراو. ئەوە بەشەکی پێناسەکەی، یەعنی ئەمە گیراوەکمان هەیە خەستیەکەی زانراوە قەبارەکەشمان دیاری کردیە، بۆ نمونە 50 مڵ، ئەوجە لەو 50 مڵەی چەندی بەکاردەینی، 20ی بەکاردەینی، 25ی بەکاردەینی، مەبەستمان ئێرەیە. بۆ کارلێکردن لەگەر بڕێکی دیاریکراو، بڕێکی دیاریکراو یەعنی ئەو ماددەکەی تریش، ئەوجە ترشە، تفتە، بڕەکەی قەبارەکەی دیاری کراوە. گیراوەی خەستی نەزانراو یەعنی خەسیەکەمان نیە دەیدۆزینەوە. کەواتە بەپێی پێناسەکە، بەپێی ئەو پێناسە، یەعنی باسی چی کردیە باسی چار شتی کردیە مادەکت هەیە ئەوجە چ ترش بی چ تفت قەبارەکەی لەگەر خەسیەکەی زانراوە مادەکەی تر قەبارەکەی زانراوە بەڵام خەسیەکەی نەزانراوە دێین خەسیەکەی چ دەکەین خەسیەکەی دەدۆزینەوە کردەی تێکردنی دابینکراوی ئەو بڕانەی دەتوانین بپیوین لە گیراوەیەکی خەسی زانراو بۆ کارلێکردن لەگەر بڕێکی دیاریکراوی گیراوەی خەسی نەزانراو بریتیە لە سەنگاندن. پێناسەکەی لە امتحانی وزاری بە هەڵبژاردن هاتیتەوە تەبعەن ئەگەر تەمەشا بکەی دەتوانی ڤیدیۆیەکان تەمەشا بکەی لە یوتیوب و شت لێی دەی کردەی سەنگاندنت داتێ سەنگاندن ئەگەر وا بە بەسیتی ڕسمەک لێرە دروست بکەین مەبەستمان وایە بۆ نمونە ئەلێرە شتەکت هەیە بەو شێوەی بەو شێوەی ئەوە پێی دەرێین لێشۆک بۆ نمونە لێشۆک یان برێین سەحاحە ئەلێرە کەموڵەکت هەیە کەموڵەکی شوشە شوشەت هەیە. ئەگەر بۆ نمونە ئەلێرە ئەمن تفتەک دانێم تفتەک دانێم ئەلێرە بۆ نمونە ترشەکەم هەیە پێچەوانەشی تەواوە ترشەکەی لێرە دادەنێی تفتەکەی لێرە دادەنێی میم ئەو مادەی کە لە ناو لێشۆکەکە هەیتت خەستیەکەی مۆلاریەکەی زانراوە قەبارەکەی زانراوە بۆ نمونە 50 ملت تێکردیە وەکو باسمان کرد 100 ملت تێکردیە ئەتوو لە ئیشەکە 20 ملی بەکاردەینی یەعنی قەبارەکە 20 ملە سەتەکەم ناوێتن. ئەو لێشۆکە نوسایە 100 مڵ 100 مڵت تێکردیە ئیشەکەی خۆت دەکەی سەنگاندنەکەی دەکەی تەمەشا دەکەی لە سەنگاندنەکە بۆ نمونە کە تەواو بووە 70 مل ما یەعنی 30 ملت بەکارینا یەعنی V واتە 30 مڵ نەک سەتەکە کەواتە مەبەستمان لێرە ئەو مادەی لە ناو لێشۆکەکەیە هەم خەستەکەی هەم قەبارەکەمان هەیە ها دەرێ چ کردەی تێکردنی دابینکراوی ئەو بڕانەی ئەوە دابینمان کردیە بزان بەپێی لێشۆکەکە بەپێی سەنگاندنەکە سەتە پەنجایە چەندە ئەوجە چەندی بەکاردەینی لە گیراوەیەکی خەستی زانراو کەواتە ئێرە ئەو پێناسە دابینکردن خەستی زانراو مەبەستم ئێرەیە ناو لێشۆکەکەیە بۆ کارلێکردن لەگەر بڕێکی دیاریکراو کەواتە بڕێکی دیاریکراو یعنی ئەوەی لێرەشە ئەوجە چ ترش بی چ تفت بی قەبارەکەم هەیە قەبارەکەی زانراوە خەستی چییە خەستی نەزانراوە خەستیەکەمان نییە خەستیەکەی نەزانراوە وەکو تێبینی ئاگەدار بە لەگەر ترشەکەی ئەلێرە یان لەگەر تفتەکە دەبی چ ناسەرەوەی گونجاویشمان هەبیت، ناسەرەوەی گونجاو. بۆ نمونە ترش و تفتی بەهێزمان هەیە، ناسەرەوەی گونجاو بۆ سەنگاندنی ترش و تفتی بەهێز چ بوو؟ دەتگۆ مامۆستا بۆ نمونە ئەلێرە سووری مەثیل دادەنێم یان شینی برۆمۆ ثیمۆڵ دادەنێم. بۆ نمونە تفتەکە بەهێزە ترشەکە لاوازە، دەرێ ئەلێرە بۆ نمونە فینۆل فثالینی دادەنێم. بە پێی سەنگاندنەکەی کە هەیتت کەواتە ترشەکەمان هەیە لەگەر چ لەگەر ناسەرەوەکە کەواتە ئەو پێناسە ئەوەی تێیدایە چیە مامۆستا چوار شتە دائیمەن سێمان هەیە شتی چوارەمان نییە دەیدۆزینەوە ئەویش ئەو مادەی لە خوارێ خەسیەکەی نییە دەتوانین خەسیەکەی بدۆزینەوە بە یاسای چ یاسای سەنگاندن کە هەمانە دوای دێنە سەرێ ئەگەر لێرە هەروا لۆت بنووسم M جاران V جاران H ی ترشەکە دەکاتە M جاران V جاران OH ی تفتەکە. H ی ترشەکە مەبەستم ئەوەیە ترشەکە ئایا چەند H دەبەخشی چەند پرۆتۆنیە یەک پرۆتۆنیە یعنی لە جێی H ەکە یەکی دادەنێی دوو پرۆتۆنیە دووی دادەنێی سێ پرۆتۆنیە سێی دادەنێی سێی دەبەخشیتن OH ی تفتەکەش یعنی تفتەکە ئایا یەک OH ی تێدایە وەکو NaOH یان دوو OH ی تێدایە کەواتە من لەو یاسایی کە شەش بڕی تێدایە دائیمەن پێنجمان دەداتێ دەتوانین بڕی شەشەم بدۆزینەوە. بە زۆریش پرسیارەکان یان خەستی ترشەکەیە یان خەستی چیە یان خەستی تفتەکەیە. لە امتحانی وزاری هاتیتەوە دەرێ قەبارەش بدۆزەوە بەس بەپێی پێناسەکە دەبی خەستی مادەکمان نەبی ئەوجە چ ترش بی چ تفت بی ئەوی بدۆزینەوە. کەواتەوە کورتکراوەک لەسەر چ لەسەر سەنگاندن. پێناسەکەی لە امتحانی وزاری هاتیتەوە ئەو کردەی پێویستە گیراوەیەکی خەستی زانراو بۆ کارلێکردن لەگەر بڕێکی دیاریکراوی گیراوەی خەستی نەزانراو بریتیە لە چ؟ لە خۆوە ئاوێنێن هاوکێشبوون سەنگاندن مامۆستا سەنگاندن پێی دەرێین سەنگاندن. تەبعەن لە کردەی سەنگاندن کە ترشت هەیە وردە وردە تفتی تێ دەکەی وردە وردە pH ەکە بەسەر دەکەویتن. ڕەنگی ناسەرەوەکە دەگۆڕێتن یان کە تفتت هەبی ورد ترشی تێ بکەی وردە وردە pH ەکە کەم دەکاتن یعنی pH بە کورتی دەگۆڕێت ئەوجا یان زیاد بوونە یان کەم بوونە کە تفتی دەکەیە سەر ترش pH زیاد دەکات کە ترشی دەکەیە سەر تفت pH ەکە چی لێ دێت کەم دەکاتن کە pH گۆڕا یعنی چ؟ یعنی ڕەنگی ناسەرەوە دەگۆڕێتن کە دیتت ڕەنگی ناسەرەوە گۆڕا یعنی چ؟ یعنی پنتی هاوێزی کەواتە ئەمە دوو خاڵمان هەیە دوو پنتمان هەیە پنتی هاوێزی لەگەر پنتی کۆتای پنتی هاوێزی چیە؟ دەرێ بریتیە لەو پنتەی کە دوو گیراوە بەکار دەهێنرێت لە کردەی سەنگادن بە بڕی کیمیایەنەی هاوێزی. مەبەستمان لێرە چیە؟ مەبەستمان ئەوەیە لێرە H2O موجەبی ترشەکە لەگەر OH سالبی تفتەکە هاوکێش دەبن یان برێین چ دەبن؟ هاوتا دەبن، هاوهێز دەبن. کەواتە ئەو پنتەی دوو گیراوە لە کردەی سەنگاندن بەکار دەهێنرێت بە بڕی کیمیایەنەی هاوێزی پێی دەرێین چ؟ پێی دەرێین پنتی هاوێزی. دوای دێینە سەرێ کو پنتی هاوێزی دیاری دەکەین؟ بە دوو ڕێگە دیاری دەکرێت، یان بەهۆی pH پێو یان بەهۆی ناسەرەوە. کە دیتت ئەو ناسەرەوەی لێرە دانرایە ڕەنگی گۆڕا واتە پنتی هاوێزی هاتۆتە دی. کە دیتت ناسەرەوەکە ڕەنگی گۆڕا یەعنی چ؟ یەعنی پنتی هاوێزی هاتۆتە دی. ئێستا لە ڕسمەکان تەمەشا دەکەین. وەکو پرسیار هەندێک پرسیارمان دانایە ئی کتابت ئی پێداچونەوەی بەندەکە تەبعەن ئەو پرسیارانە گرنگە بیزانە دەرێ چۆن دەتوانی پنتی هاوێزی دیاری بکەی لە تاقیکردنەوەی سەنگاندن؟ چۆن دەتوانی پنتی هاوێزی دیاری بکەی لە تاقیکردنەوەی سەنگاندن یان pH ی گیراوەکە بێ بەکارهێنانی ناسەرەوە یانی دەرێ ئەگەر pH مان بەکارهینا گۆتمان دیاری دەکەین پنتی هاوێزی ئێستا وەکو پرسیار دامان هینا یان بەهۆی pH پێ و یان بەهۆی ناسەرەوە دەرێ ئەگەر ناسەرەوەی بەکار نەینین pH پێ و بەکاربینین دەرێین بە بەکارهێنانی pH پێ و ئەمە دەتوانین چ بکەین پنتی هاوێزی دیاری بکەین یەعنی کو بە بەکارهێنانی pH پێ و مامۆستا کە پنتی هاوێزی دێتە دی گۆڕانی خێرا لە pH ڕووددات گۆتمان ئەگەر تفتی بکەینە سەر ترش pH ەکەی وردە وردە زیاد دەکات بەڵام کە دەگاتە پنتی هاوێزی pH ەکەی چی لێ دێ بە خێرایی زیاد دەکاتن لەبەرئەوە دەرێن گۆڕانی خێرا لە چ لە pH ڕوودداتن کەواتە ئەگەر ناسەرەوەی بەکارنەینن بەهۆی pH پێ و مامۆستا ئەمە دەتوانین پنتی هاوێزی دیاری بکەین چ ڕوودەداتن لە امتحانی وزاری هایتەوە دەرێ چۆن دەتوانێت پنتی هاوێزی دیاری بکەین ڕوونی بکەوە مامۆستا بەهۆی pH پێ و چی لێ دێ pH پێ و کە دەگاتە پنتی هاوێزی گۆتمان گۆڕانی خێرا ڕوودەدات وردە وردە pH ەکەی زیاد دەکات گەر تفتی تێکەین لە پنتی هاوێزی بە خێرایی زیاد دەکاتن کەواتە گۆڕانی خێرا لە pH ڕووددات پرسیارێکی ترمان نووسی ئەوجارە بەهۆی ناسەرەوەیە کاری ناسەرەوە چیە لە سەنگاندن؟ ئەدی ناسەرەوە چی لێ دێت؟ یەکەم بەهۆی pH پێوە بوو گۆتمان pH ەکە دەگۆڕێت، ئەدی ناسەرەوە؟ مامۆستا ناسەرەوە ڕەنگی دەگۆڕێت، گۆتمان کە دیتت ڕەنگی ناسەرەوەکە گۆڕا بۆ نموونە شینە ڕەنگەکەی با برێین بووە سوور، سوورە ڕەنگەکەی بووە پرتەقاڵی واتە پنتی هاوێزی هاتۆتە دی. یەعنی H2O موجەبی ترشەکە لەگەر OH سالبی تفتەکە چیان لێهاتیە؟ هاوهێز بوون. کاری ناسەرەوە لە سەنگاندن چیە؟ مامۆستا ڕەنگی دەگۆڕێت. کە ناسەرەوەکە ڕەنگی گۆڕا واتە پنتی هاوێزی هاتۆتە دی. ئەوکو پرسیار لە امتحانی وزاری هاتیە دەرێ پنتی هاوێزی چۆن دیاری دەکرێتن؟ گۆتمان دەتوانین بەهۆی دوو شت دیاری بکەین بەهۆی ناسەرەوە، بەهۆی ناسەرەوە مامۆستا ڕەنگی دەگۆڕێت، هەروەها بەهۆی ئامێرەکانی پێوانی pH، بەهۆی ئامێرەکانی پێوانی pH. نووسرایە مادەی پێوانەی سەرەتایی، ئامێرەکانی پێوانەی pH و ناسەرەوە، مامۆستا بەهۆی ناسەرەوە و PHP و بەهۆی ناسەرەوە PHP و یەعنی وەڵامی ڕاست دەبیتە لقی A لەگەر چ لەگەر لقی B یان ناسەرەوە ئامێرەکانی پێوانی PH ئەوە لەسەر چ لەسەر سەنگاندن هەروەها پنتی هاوێزی کە هەمان بوو خاڵێکی ترمان هەیە خاڵی کۆتایی پنتی کۆتایی پنتی کۆتایی یەعنی چیە؟ ئەو پنتەیە کە ناسەرەوەکە ڕەنگی تێدا دەگۆڕێت یەعنی چ؟ لە کردەی سەنگاندن ئەو پنتەی کە ناسەرەوە ڕەنگی تێدا دەگۆڕێت لە کردەی سەنگاندن پێی دەرێن چ؟ پنتی کۆتایی پنتی کۆتایی یەعنی چ؟ یەعنی کارلێکەکە تەواو کۆتایی هات ئەو مادەی لە سەرێ هەیتت زیاتر مەهینە خوارێ لە ناو دەفرەکەی لە ناو کەمووڵەکەی ئەگە ترش بی ترشەکە نەما ئەگەر تفت بی تفتەکە نەما یەعنی چەندی تر مادەی بیکەیە سەرێ لە لێشۆکەکە لە بەلوعەکە چەندی مادەی تر بکەی سەرێ ڕەنگەکە ناگۆڕێت لەبەرئەوەی ئەو مادەی دێتە خوارێ ئەگەر ترش بی یەعنی H2O موجەب OH نەما لەگەری کارلێک بکات ئەگەر تفت بی یەعنی OH سالب لەناو دەفرەکەی H2O موجەب نەما لەگەری کارلێک بکا کەواتە ڕەنگ گۆڕانی دووەم پێی دەرێن چ پێی دەرێن پنتی کۆتایی واتە لێشۆکەکەی بگرەوە قەبارەکەت وەربگرە ئەوە کارلێکەکە چی لێهات کارلێکەکە کۆتاییەت پنتی کۆتایی گوتمان بریتیە لەو پنتەی کە ڕەنگی ناسەرەوەی تێدا دەگۆڕێ لە کردەی سەنگاندن. ئەو پرسیارانە پرسیاری پێداچونەوەی بەندەکەیە دەرێ ئەو بنچینە چیە کە ناسەرەوەی پێ هەڵدەبژێر لە کردەی سەنگاندن، دەمانگۆ سێ جۆر سەنگاندنمان هەیە هەر جۆری ناسرەوەی تایبەتی خۆی هەیە ترش و تفتی بەهێز ناسەرەوەی تایبەتی هەبوو تفتی بەهێز ترشی لاواز ناسەرەوەی تایبەتی هەبوو ترشی بەهێز تفتی لاواز ناسەرەوەی تایبەتی هەبوو کەواتە بە پێی چ دیاری کرایە ئەو بنچینە چیە کە ناسەرەوەی پێ دیاری دەکرێت لە کردەی سەنگاندن مامۆستا بە پێی بواری گواستنەوە. بە پێی بواری گواستنەوە ناسرەوەکان هەڵدەبژێرین کە پنتی هاوهێزی تێدا بەدەر دەکەویتن. دەکرێ لۆت بکاتە هەڵبژاردن. ئەو بنچینەیە چیە کە ناسەوەی پێدا هەڵدبژێ لە کردەی سەنگاندن؟ مامۆستا بە پێی بواری گواستنەوەکەی. بە پێی بواری گواستنەوەی ناسەرەوەکە ئەمە دەتوانین ناسەرەوەکان چ لێ بکەین؟ ناسەرەوەکان دیاری بکەین. بۆ نمونە دەمانگۆ ئەگەر تفتەکەمان بەهێز بیتن ناسەرەوەکیان دانایە بواری گواستنەوەکەی زۆرە بۆ نمونە هەشت دەمانگۆ لۆدە وەکو فینۆلفتالین. ئەگەر ترشەکە بەهێز بوو تفتەکە لاواز بوو ناسەرۆکیان دانایە بواری گواستنەوەی کەمە بۆ نمونە پرتەقاڵی مەثیل دەمانگۆ 3.1 لۆ 4.4 کەواتە بەپێی بواری گواستنەوە ناسەرەوەکان هەڵبژاردران. هەندەک پرسیاری ڕێبەری هەڵسەنگاندن دەرێت سەنگاندنی ترش و تفت بە کارلێکی چ دادەنرێت؟ مامۆستا کارلێکی هاوکێشبوونە. سەنگاندنی ترش و تفت کارلێکی هاوکێشبوونە دەمانگۆ H3O موجەب لەگەر OH سالبی تفتەکە هاوکێش دەبن. سەنگاندنی ترش و تفت قەبارەی دوو گیراوەکە چیان لێ دەبیتن؟ کیمیاییانە هاوێزی دەبن. کیمیاییانە هاوێزی دەبن. سەنگاندنی ترش و تفت قەبارەی دوو گیراوە کیمیاییانە هاوێزی دەبن. یانی ئەو قەبارەی لە خوارێ دیاری کردیە لە سەرێش لە لێژوشەکە قەبارەکەی تێ دەکەی هەتا دەگاتە چ؟ دەگات هەتا هاوهێز دەبن واتە هاوتا دەبن. وەکو تازە باسمان کرد سەنگاندنی ترش و تفت چاودێری دەکرێت لە ڕێی چ؟ لە ڕێی گۆڕانی ڕەنگ. کە دەرێین گۆڕانی ڕەنگ یانی چ؟ ناسەرەوە واتە ڕەنگی تێدا دەگۆڕێتن. کەواتە گۆتمان کە ڕەنگی ناسەرەوەکە گۆڕا یانی ئەوە پنتی هاوێزی هاتۆتە دی. پرسیاری بنەوە هەر پرسیاری ڕێبەری هەڵسەنگاندن تە دەرێ لە کاتی سەنگاندنی HCl NaOH ترشەکی بەهێز لەگەر تفتی بەهێزمان هەیە گۆڕانی خێرا لە بەهای pH ڕوو دەداتن لە چ کاتەک لە پنتی هاوهێزی لە پنتی هاوێزی گۆتمان pH ەکە دەگۆڕێ بەڵام سەرەتا وردە وردەیە کە دەگاتە پنتی هاوێزی گۆڕانەکە خێرا دەبیت پنتی هاوێزیش یەعنی چ یەعنی H2O موجەبی ترشەکە لەگەر OH سالبی تفتەکە چ لێ دێ هاوهێز دەبن. ئەوە لەسەر سەنگاندن پنتی هاوێزی کو دیاری دەکەین هەروەها پنتی کۆتایی. ئەو هێڵکاریانەی کە هەیتمان لە بنەوە ئەوە هێڵکاری سەنگاندنەکانە گرنگە ئەو ساڵیش پرسیاری لێ هاتبۆ تەرکیزی بخە سەرێ. ئەگەر تەمەشا بکەین هێڵکاری یەکەم تەمەشا بکەین سەرەتا لە ناو دەفرەکە چمان هەیە؟ لە ناو دەفرەکە چمان هەیە؟ مادەکی ترشمان هەیە بزانە pH ەکەی لە بن حەفتی بەسەر کەتیە pH ەکەی کەمە دەرێ چمان هەیە ترشەکی بەهێزمان هەیە. ترشەکی بەهێزمان هەیە یەعنی ئێستا سەنگاندنەکەمان بەو شێوەیە ئەمە لێرە بۆ نمونە ئەوە لێشۆک تفتەکەی دەکەینە سەر چ دەکەینە سەر ترشەکە ئەلێرە ترشەکمان هەیە بۆ نمونە با دانین HCl ئەلێرەش تفتەکی بەهێزی دانایە بۆ نمونە NaOH دەرێ ترش و تفتەکە بەهێزە وردە وردە کە تفتەکەی دەکەیە سەر ترشەکە گۆتمان pH ەکە چی لێ دێ وردە وردە زیاد دەکات زیاد دەکات وەختەکی دەبینی ڕەنگەکەی گۆڕا زانە ڕەنگەکەی گۆڕا ئەو ڕەنگ گۆڕانە پێی دەرێن چ؟ پێی دەرێن پنتی هاوێزی. ها وردە وردە کە تفتەکەی دەکەیە سەرێ لەبەرئەوەی ترشت هەیە بەسەر دەکەویت pH ەکەی زیاد دەکاتن بەسەر دەکەوی پاش ماوەک دەبینی ڕەنگەکەی گۆڕا ئەو ڕەنگ گۆڕانە پێی دەرێن چ؟ پنتی هاوێزی. ئەوجە لێرەوە گرنگە بزانە پنتی هاوێزی ترش و تفتی بەهێز لە چەندی بەدەر کەتیە؟ لە حەفتی. ها لە ناوەڕاستی شەش و هەشتەکەی یەعنی چ؟ یەعنی حەفت. کەواتە pH پنتی هاوێزی NaOH، HCl یان برێن بۆ نمونە KOH، H2SO4 بە گشتی ترشی بەهێز، تفتی بەهێز لە چێن دەربەدەر دەکەیت؟ لە حەفتی. لەبەر چ؟ لەبەر ئەوەی لێرە مامۆستا خوێیەکی هاوکێش دروست دەبیت. ئەو خوێیەی لێرە دروست دەبیتن پێی دەرێن خوێی چ؟ خوێی هاوکێش. خوێیەکی هاوکێشمان لۆ دروست دەبیتن کەواتە ئەوە گرنگە بیزانە. نمونەی دووەم ڕسمی دووەم دووبارە لە ناو دەفرەکە هەمان شتمان هەیە ترشەکمان هەیە بەڵام ئەوجارە لێرە دەرێ ترشەکە چیە ترشەکە لاوازە دووبارە کە تفتی تێ دەکەین وردە وردە بەسەر دەکەویت یەعنی ما گەر ناو دەفرەکە ترشمان هەبوو هێڵکاریەکە بەو شێوەیە وردە وردە لە خوارێ بەسەر دەکەوی دەڕواتە سەرێ هەتا پنتە هاوێزیەکە بەدەر دەکەوێت تا ڕەنگەکەی دەگۆڕێ کە ڕەنگەکەی گۆڕا گۆتمان وە پنتی هاوێزیە ئەلێرەش ترشت هەیە وردە وردە تفتی تێ دەکەی pH ەکە بەسە کەتیە دەبینی بۆ نمونە پاش ماوەک ڕەنگەکەی گۆڕا ئەگەر تەمەشا بکەی ڕەنگ گۆڕانەکە لە سەرەوەی حەفتیە لۆ لە سەرەوەی حەفتیە لەبەرئەوەی ترشی لاواز تفتی بەهێز ئەلێرە گۆتمان خوێیەک دروست دەکەن پێی دەرێن چ تفتە خوێ ترشی لاواز تفتی بەهێز تفتە خوێ دروست دەکا pH ی پنتی هاوێزی لە چیە ماموستا لە حەفت زیاترە لە حەفت گەورەترە گۆتمان ئەگەر هەردووکی بەهێز بوو لە چەندی بەدەر دەکەویت لە حەفت ئەلێرە لەبەرئەوەی ترشەکە لاواز بوو تفتەکە بەهێز بوو یەعنی تفتە خوێ دروست دەبیتن کەواتە پنتی هاوێزی لە سەرەوەی حەفتی بەدەر دەکەویتن ئە لێرە پنتە هاوێزیەکە بەدەر کەتیە ئەوە لەسەر ئەو دوو هێڵکاریە کە هەمان بوو ترشمان هەبوو تفتمان تێکرد pH ەکە بەسە کەت ئەگەر تەمەشا بکەین لە پێداچوونەوەی کەرتەکە ڕسمەکی تری دایتە تو ئەو جارە تفتت هەیە ترشت تێکردیە. یەعنی هێلکاریەکەمان ئەو جارە لە سەرێ لۆ چێن دەردێت لۆ خوارێ دێتن واتە چی لێ دێتن واتە ڕسمەکەمان وردە وردە pH ەکەی کەم دەکاتن پنتی هاوهێزیەکەی لەبەرئەوەی ترشەکەمان بەهێزە تفتەکە لاوازە دەبینی لەبن حەفتی بەدەر کەتیە ئەمۆنیامان هەیە پێداچونەوەی کەرتەکە ئامزانە ئەو هێلکاریە ئەوەش ببینین ئێستا لێرە لەناو دەفرەکەی مادەی تفتمان هەیە ئەو دەفرەی کە هەیتمان لێرە مادەچی تفتمان هەیە کو دزاین مادەی تفتمان هەیە بزانە pH ەکەی لەسەرێ دانا یانی ئێستا لێرە ئەگەر سەنگاندنەکەی بکەین وا بە نزیکەیی ئەوە گۆتمان لێ شۆکەکە ئەوە بۆ نموونە کەمووڵەکە کەمووڵە ششەکە ئە لێرە مادەچی تفتی دانایە مادەچی تفتی دانایە دەرێ ئەمۆنیا یانی تفتەکی لاواز لەبەرئەوە هێلکاریەکەی ئەوجارە لەسەری هایتە خوارێ ترشەکە ئەوها دەڕۆیشتی بەڵام ئەلێرە مادەی چمان هەیە تفتمان هەیە لەسەرێیە ئەلێرە کە تفتمان هەیە لێرە ترشەکەی دانایە ئەلێرە ترشەکەی دانایە دەرێ ترشەکەمان چیە ئێرسیە ئەوجا کە دەرێین تفتمان هەیە لێرە دەبی ناسەرەوەشمان هەبیتن ئا بزانە ترشەکە بەهێزە تفتەکە لاوازە ناسەرەوەی گونجاو وەکو بە بیرهینانەوە بۆ نمونە دەمانگو پرتەقالی مەثیل پرتەقالی مەثیل کەواتە لێرە پرتەقالی مەثیلمان دانا یان دەمانگۆ شینی برۆمۆفینۆڵ پرتەقالی مەثیل گونجاوترە. وردە وردە کە ترشەکەی تێ دەکەی ها بزانە pH ەکە زۆرە سەرەوەی حەفتیە وردە وردە دێتە خوارێ کەم دەکا pH ەکەی پاش ماوەک دەبینی ڕەنگەکەی گۆڕا ڕەنگە پرتەقاڵیەکە یان ئەگەر شینی برۆمۆفینۆڵ دانێی ڕەنگە شینەکە دەگۆڕێ بەس ئەگەر تەمەشاکەی لە چەندی گۆڕایە ها تەمەشاکەی لە چەندی گۆڕایە لە حەفتی کەمتر لە حەفت کەمتر. لۆ لە حەفت کەمتر لێرە گۆڕایە؟ چونکە ترشە خوێمان هەیە. چونکە ترشە خوێمان هەیە. کەواتە ترشە خوێ پنتە هاوێزەکەی لە بن حەفتی بەدەر دەکەویتن. تفتەکەمان هەبوو، وردە وردە ترشمان تێ کرد pH ی کەم کرد. گۆتمان دەگاتە پنتی هاوێزی، پنتی هاوێزەکەی گەر تەمەشا کەی لە بن حەفتی بەدەر کەتیە، یەعنی چمان هەیە؟ یەعنی ترشە خوێمان هەیە. کەواتە ترش و تفتی بەهێز لە حەفت. تفتی بەهێز، ترشی لاواز سەرەوەی حەفت. ترش ترشی بەهێز تفتی لاواز لە بن حەفتی پنتی هاوێزی بەدەر دەکەویت ئەوانە گرنگە ئاگەدار بە بیزانە پرسیاری لێ هاتبۆوە نەوەک ئەو ساریش لۆت بێتەوە با بچین لەسەر ئەو یاسایی کە هەمان بوو هەندەک پرسیاری بیرکاری تەمەشا بکەین لەسەر یاسای سەنگاندن دەمانگۆ M جاران V جاران H ی ترشەکە M جاران V جاران OH ی تفتەکە ها بزانە ئەلێرە پێش ئەوەی بچینە سەر پرسیارەکان هەندێک پرسیاری لێ هاتەوە دەرێ ئەو ناسەرەوانەی کە ڕەنگی pH ەکەی کەمتر لە حەفت دەگۆڕێت ئەو ناسەرەوەی کە ڕەنگی pH ەکەی لە حەفت کەمتر دەگۆڕێتن ئەو هەر ئی پێشەوەیە چ ناسەرەوە بەکاردێتن لە پنتی هاوێزی لە حەفت کەمتر دەگۆڕێت مامۆستا دەبی ترشەکەمان بەهێز بیتن تفتەکە لاواز بیتن ناسەرەوەی کە لە حەفت کەمتر دەگۆڕێت مامۆستا بەکاردێت لۆ سەنگاندنی ترشی بەهێز لەگەر چ لەگەر تفتی لاواز. گۆتمان ئەگە برێ لە حەفتی مامۆستا ترش و تفتی بەهێز، لە حەفتی زیاتر مامۆستا ترشی لاواز لەگەر چێ لەگەر تفتی بەهێز. ئەوانە پەیوەندی بە هێڵکارییەکانوەیە. دەرێ لە کردەی سەنگاندنی ترشی بەهێز تفتی بەهێز. ترشەکەمان بەهێزە تفتەکەمان بەهێزە. pH ی پنتی هاوێزی لە چەند بەدەر دەکەویتن؟ گۆتمان یان حەفتە یان سەرەوەی حەفتیە یان خوار حەفتیە. لەبەرئەوەی ترش و تفتەکە بەهێزە یەعنی لێرە خوێی هاوکێش دروست دەبیت. خوێیەکی هاوکێش دروست دەبیتن، کەواتە پنتە هاوێزیەکەمان لە چەندی بەدەر دەکەویت؟ لە حەفتی. ئەگەر ترشەکەمان بەهێز بایە دەمانگۆ کەمتر لە حەفتی تفتەکە لاواز با، ئەگەر تفتەکە بەهێز با ترشەکە لاواز با، مامۆستا گەورەتر لە حەفتی. دووبارە وەکو پرسیار دیار تێت و بەڵام ئەوجارە بە شێوک دای تێت و کردەی سەنگاندنی H3PO4 BIOH by two. H3PO4 بزانە یەعنی ترشی لاواز. ترشی فۆسفۆڕیک بە ترشەکی لاواز دادەنرێت. BaOH by two یەعنی تفتی بەهێز. تفتی بەهێز. کەواتە لێرە ترشەکی لاوازمان هەیە لەگەر تفتەکی بەهێز. یەعنی ئەو خوێیەی دروست دەبیتن چییە؟ مامۆستا تفتە خوێ. لەبەرئەوەی تفتە خوێیە یەعنی pH pH زیاتر لە حەفت. pH ی پنتی هاوێزی بەدەر دەکەوی لە سەرەوەی حەفتی زیاتر لە حەفت. دەکاتە حەفت. گەورەتر لە حەفت بچوکتر لە حەفت دیاری ناکرێت مامۆستا دەکەوێتە چ دەکەوێتەوە سەرەوەی حەفتی ئەوە بە نسبەت ئەو پرسیارانە کە هەمان بوو ئەو ساڵیش پرسیاری لێ هاتبۆوە هێلکاریەکەی دابووت و دەیگۆ بەکاردێ لۆ سەنگاندنی کام لەمانە هێلکاریەکی وای دروست کردبوو هێلکاریەکی وای دروست کردبوو بۆ نمونە سفر حەفت بابرین 14 ئەوە pH ئەوەش تێکردنی مادەکە بۆ نمونە KOH بە ملی لتر ئەوها دابووی بۆ نمونە وردە وردە بەسە کەتبوو ئەوها پنتی هاوێزیەکەی ئەوها لۆ دیاری کردبوو لە سەرەوەی حەفتی. دەیگۆ ئەوە بەکار دێت ئەم هێڵکاریە ئی سەنگاندنی کام لەمانەیە سێچا خوێی دابوتوو بۆ نمونە با برین چ KNO3 لقی A لقی B بۆ نمونە NH4 Cl لقی C بۆ نمونە KF لقی D بۆ نمونە با برین KCl یان KBr. ئەم هێلکاریە هێلکاری چیە؟ پێش ئەوەی تەمەشای هەڵبژاردنەکان بکەی ئەو هێلکاریە لەبەرئەوەی پنتی هاوێزی لەسەرەوەی حەفتی بەدەرکەتیە یەعنی ئی چیە ماموستا ترشەکی لاوازمان هەیە چمان تێکردیە تفتەکی بەهێز یەعنی چمان لۆ دروست دەبیتن تفتە خوێ هێلکاری تفتە خوێیە ئەوم ناوێ وە هاوکێشە ئەوم ناوێ وە ترشە خوێیە ئەوەشم ناوێ وە هاوکێشە بەڵام ئەوە چیە ئەوە ماموستا تفتە خوێیە یەعنی تفتەکەمان بەهێزە ترشەکە لاوازە کەواتە هێلکاریەکەی دابوت و دەیگۆ ئەم هێلکاریە هێلکاری سەنگاندنی کام لەم خوێیانەیە؟ لەبەرئەوەی سەرەوەی حەفتیە مامۆستا ئی تفتە خوێیە ئەگەر حەفت با دەمگۆ هاوکێش بۆ نمونە A بۆ نمونە D ئەگە بن حەفتی با دەمگۆ بۆ نمونە چیە بۆ نمونە بۆ سەنگاندنی ترشە خوێ بەکاردێت ئەوە بە نسبەت هێلکاریەکانی سەنگاندن کە هەمان بوو. بچینە سەر پرسیارە بیرکارییەکان یەک دوو پێناسەمان هەیە، گیراوەی پێوانەیی چییە؟ مادەی پێوانەیی سەرەتایی چییە؟ گیراوەی پێوانەیی دەری بریتییە لەو گیراوەی کە خەستی بە وردی زانراوە. یان ئەو گیراوانەی کە خەستی بە وردی زانراوە پێی دەرێین چ؟ گیراوەی پێوانەیی، گیراوەی تێر، گیراوەی ناتێر، گیراوەی ژوور تێر. مامۆستا بریتییە لە گیراوەی پێوانەیی یانی پێناسەکەی لۆت کرد تا هەڵبژاردن. مادەی پێوانەیی سەرەتایی چییە؟ مادەی پێوانەیی سەرەتایی ئەو مادەیە کە گیراوەی پێوانەیی لێ دروست دەکرێت. دەرێ مادەیەکی ڕەقی خاوێنە تا پلەیەکی بەرز بەکاردێت بۆ دڵنیابوون لە خەستی گیراوەی پێوانەیی لە کردەی سەنگاندن. ئەوجا کە دەرێین خەستیەکەی بە وردی زانراوە گیراوەی پێوانەیی بەکاردێت لۆ دۆزینەوەی خەستی مادە نەزانراوەکە. ئەگەر ترشەکە بی تفتەکەی پێ دەدۆزینەوە، ئەگەر تفتەکەش بی ترشەکەی پێ دەدۆزینەوە. خەستیەکەمان هەیە خەستیەکەی بە وردی زانراوە. گۆتمان ئەو یاسایە بەکاردەین بۆ شیکارکردنی پرسیارەکانی سەنگاندن، M واتە مۆلاری خەستی ترشەکە، جاران قەبارەی ترشەکە، جاران ژمارەی H ی ترشەکە، دەبیتە M خەستی تفتەکە، جاران قەبارەی تفتەکە، جاران ژمارەی OH ی تفتەکە. یەک دوو پرسیار تەمەشا کەین لە کردەی سەنگاندن، پرسیارەکان ئاسانە بەس تەتبیق یاسایە. ئێستا ئەو پرسیارەمان هەیە، ئەو پرسیارەمان هەیە دەرێ چ؟ دەرێ 20 مل گیراوەی CaOH by two یەعنی ئەوە قەبارەی تفتەکەیە ئەوە V 20 مل لتر بۆ نمونە سانتیمەتر سێجا وە یەعنی قەبارە O point O یەک مۆلاری ئەوە خەستیەکەیتی مۆلاریەکەیتی مۆلاریەکەشمان هەیە پێویستە بۆ هاوکێشبوون 12 مل گیراوەی HNO3 ئەوە قەبارەی ترشەکەیە قەبارەی ترشەکە دەرێ مۆلاری ترشەکەم لۆ بدۆزەوە مۆلاری ترشەکەمان نییە. مۆلاری ترشەکەمان نیە یانی ئێستا من ئەگەر هێلکاریەک دروست کەم ڕسمەک دروست کەم ئی سەنگاندنەکە ئەلێرە ئەمە چمان هەیە ئەلێرە HNO3 مان هەیە ترشەکەمان هەیە خەستیەکەمان نیە خەستیەکەی نەزانراوە خەستیەکەمان نیە قەبارەکەی دایتەمە V یەکە دەکاتە چەند دەکاتە 12 مل ئاگەدار بە ملی لترە داینێ لترە داینێ پێویست بە گۆڕانکاری ناکا ئەلێرە چت هەیە ئەتوو تفتەکەت هەیە CaOH by two ت هەیە CaOH by two دووبارە خەستیەکەی دایتەمە M ەکەی دایتەمە چەندە O point O یەک مۆلاری قەبارەکەی دایتەمە چەندە دەرێ 20 ملی لتر 20 ملی ئایا خەستی ئەو ترشەیە چەندە گۆتمان M M جاران V جاران H ی ترشەکە یەکسانە M جاران V جاران OH ی تفت. بە ڕێگەی تریش پرسیارەکان دەکرێت بەس ئەو ڕێگە ئاسانە مە ئەومان بەکارینایە. M ی ترشەکەمان نییە M ی ترشەکەمان نییە خەستی ترشەکەمان نییە دەرێین خەستی ترشەکە دەکاتە چ؟ M جاران V جاران OH ی تفت لەسەر V جاران H ی ترشەکە. M ی تفتەکە دایتێمە چەندە خەستیەکەی ئەوەتە O point O یەک O point O یەک قەبارەکەی دایتەمە مامۆستا 20 OH ی تفتەکە CaOH by two یەعنی دوو OH ی تێدایە قەبارەی ترشەکە مامۆستا 12 مل H ی ترشەکە HNO3 ترشەکی یەک پرۆتۆنیە جاران یەکی دەکەین جاران یەکی دەکەین. کەواتە کەواتە مۆلارێتی ترشەکەی چەند دەرهینایە مۆلارێتی ترشەکەی جارانی دەکەی دەری دەینی دەکاتە O point O point O 33 چ مۆلاری کەواتە ئەلێرە ئەمە بەهۆی خەستی تفتەکە چمان دۆزیەوە خەستی ترشەکەمان دۆزیەوە وەڵامی ڕاست دەبیتە چ وەڵامی ڕاست دەبیتە لقی B کەواتەوە لەسەر سەنگاندن کە هەمان بوو ئەلێرە تفتەکەمانە بوو چمان پێ دۆزیەوە ترشەکە. با پرسیارەکی تر تەمەشا بکەین ئەوجارە تفتەکەی بدۆزینەوە نەفسی شت بەکاردێنی بەس ئەوجارە ئەگەر خەستی تفتەکەمان نەبیتن ئایا کو خەستی تفتەکە دەدۆزینەوە ئەگەر ترشەکەمان نەبێت ئا بزانە ئەو پرسیارە هەیتمان نەفسی شت دەرێ molarity CaOH by two چەندە کەواتە لێرە ئەمە چمان نییە تفتەکەمان نییە تفتەکەمان دەوێ بیدۆزینەوە ئایا molarity CaOH by two چەندە یانی خەستی تفتەکەمان نییە ئەوەمان نییە molarity CaOH by two قەبارەکەی دایتەمەوە V ەکەی دەکاتە 428 میلیلتر 115 ملیلتر ئەوە ئی ترشەکەیە قەبارەی ترشەکە خەستیەکەشی دایتەمە 6.7 جاران دەتوان سالب 3 molarity. ئایا molarity CaOH by two چەندە؟ ئەگەر ڕسمەک وا دروست بکەین ئەوە گۆتمان لێشۆک ئەوە بۆ نمونە کەموڵەکە ئێستا لێرە CaOH by two مان هەیە CaOH by two لەناو دەفرەکە قەبارەکەی دایتەمە دەرێ m ەکەمان نییە ئەوەی لە خوارێ خەسیەکەمان نییە V ەکە 428 ملی لترە ئەلێرە چمان تێکردە HNO3 HNO3 خەسیەکەی دایتەمە molarity ەکە چەندە 6.7 جاران دەتوان سالب 3 molarity. قەبارەکەی دایتە مە V ەکە چەندە؟ 115 ملی لتر. کەواتە لێرە ملی لترە ئەوەش ملی لترە ئاگەداربە دەستکاری ناکەی. بەس ئەگە وە لتر بە ئەو ملی لتر بوو وەکو یەک لێ بکە یان هەردووکی بکە لتر یان هەردووکی بکە ملی لتر. کەواتە لێرە خەستیەکەمان نیە. H ەکەش ئەوە دیارە یەکە OH ەکە دیارە چەندە؟ دووە. دەرێ ئایا خەستی CaOH by two چەندە؟ دووبارە مامۆستا m جاران V جاران H ی ترش یەکسانە m جاران V جاران OH ی تفتەکە. ئەوە یاسای سەنگاندن. ئەوجارە ئەوەمان نیە ئەو m ە. مامۆستا m ی CaOH by two m ی CaOH by two دەکاتە چ؟ m جاران V جاران H ی ترش لەسەر V جاران OH ی تفت. سەرێ تایبەتە بە ترشەکە خوارێ تایبەتە بە تفتەکە. ژمارەکان لە جێی دانێ. m ی ترشەکە چەند بوو؟ خەستەکەی 6.7 جاران دەتوان سالب سێ. قەبارەکەی چەندە مامۆستا؟ 115 ملی لتر. چەند H ی تێدایە ترشەکە؟ ترشەکی یەک پرۆتۆنیە جاران یەک. لەسەر V تفتەکە V تفتەکە چەندە دایتەمە لە پرسیارەکە؟ 428 428 جاران OH ی تفتەکە دوو OH ی تێدایە. کەواتە کەواتە molarity CaOH by two سەرێ جاران بکە دابەشی خوارێ بکە دەکاتە چەند؟ نۆ نۆ جاران دەتوان سالب چوار molarity. نۆ جاران دەتوان سالب چوار molarity. کەواتە وەڵامی ڕاست بووە چ؟ وەڵامی ڕاست بووە لقی دال. ئەوە بە نسبەت ئەو دوو پرسیارە لەسەر سەنگاندن کە هەمان بوو پرسیاری یەکەم خەستی ترشەکەمان دۆزیەوە پرسیاری دووەم خەستی چمان دۆزیەوە؟ خەستی تفتەکەمان دۆزیەوە. زۆر مەجموعە پرسیارە چترمان دانایە هەمووی وەکو یەکە ئەو پرسیارانە لۆت نایکەین بەس پرسیارێک لە وزاری هایتەوە ساڵێک لە ساڵەکان پێچەوانەی ئەو پرسیارانەی مە خەستیەکەی ئەو جارە دایتە تو دەری قەبارەی بدۆزەوە ها ئەو پرسیارە ئەو پرسیارە تەمەشا بکەی چت هەیە پرسیارەکە لۆت ناکەم بە خۆت بیکە بەس ئەلێرە قەبارەکەمان نیە بەس ڕوونکردنەوەکت دەدەمێ بزانە ئەوە V ترشەکە 15 مل ئەوە molarity ترشەکە 0.025 مل ئەوە molarity تفتەکە، molarity تفت، 0.0375. ئایا قەبارەی تفتەکە چەندە؟ V تفتەکە چەندە؟ V ەکەی دەوێ بەس V ەکەی دەدۆزیەوە. یانی ئەگەر یاسای بنووسی m جاران V جاران H ی ترش یەکسانە m جاران V جاران OH ی تفت. ئەلێرە بەس ئەوەمان نییە قەبارەی تفتەکەی دەردەینی. مامۆستا قەبارەی تفتەکە دەکاتە ئەوە دابەش m OH. پرسیارەی بە خۆت بیکە قەبارەکەشی 20 مل دەردەچیتن. ئەمە گۆتمان زیاتر خەسی دەدۆزینەوە بەس واش پرسیاری لێ هاتیتەوە. ئەوە بە نسبەت ئەو پرسیارەش کە هەمان بوو. یەک دوو پرسیاری ترمان هەیە ئەو جارە مۆڵی دەدا دەرێ مۆڵی بدۆزەوە. یەک دوو پرسیاری ترمان هەیە گەر ئەوەشت پێ برێین ئەو سەنگاندنە تەبعەن لە کردەی سەنگاندن ئەگەر مۆڵی مادەیەک درابوو داوای مۆڵی مادەیەکی تر ئەوە ئەم یاسایە بەکاردەینین مۆڵ جاران ژمارەی H ی ترش مۆڵ جاران ژمارەی OH ی تفت ئەوەش سەنگاندنە بەس ئەلێرە دراو مۆڵە داواکراو مۆڵە هەر لە یاسای سەرێ وەرمانگرتیە لە یاسای سەرێ دەمانگۆ چ m جاران V جاران H ی ترش یەکسانە m جاران V جاران OH ی تفت لە جێی ئەو دووەی چی دانایە مۆڵی دانایە لە جێی ئەو دووەی دووبارە چی دانایە مۆڵی دانایە کەواتە بوویتە مۆڵ جاران H ی ترشەکە مۆڵ جاران OH ی تفتەکە کەواتە ئەو یاسایە ئەگە مۆڵمان هەبوو دەتوانین مۆڵی پێ بدۆزینەوە ئەو ساڵیش پرسیاری لێ هاتبووە ها بزانە ئەو پرسیارە دەرێ ژمارەی مۆڵەکانی CaOH by two چەندە؟ ژمارەی مۆڵەکانی سێ یۆش بن کەواتە ئەو سەنگاندنە مۆڵی دایە دەرێ مۆڵی بدۆزەوە. مامۆستا مۆڵ جاران ێکی ترش یەکسانە مۆڵ جاران OH ی تفت. ئا بزانە ئەو یاسایان بەکاریناوە لەگەری گونجاو بوو لەبەرئەوەی قەبارە و خەستیمان نییە. مۆڵی ترشەکە دایتێ مە چەندە؟ دەرێ O point 5. ئەوە لە جێم دانا. مۆڵی ترشەکە مامۆستا O point پێنجە. ێکی ترشەکە چەندە؟ یەکە. مۆڵی تفتەکە نیتم. جاران OH ی تفتەکە، OH ی تفتەکە چەندە؟ مەبەستم ئەو ژمارەیە مامۆستا دووە. کەواتە مۆڵی CaOH by two دەکاتە چ؟ O point پێنج، O point پێنج دابەش دوو دەکاتە O point 25 مۆڵ. کەواتە ئەگەر O point پێنج مۆڵ لە HCl م هەبیتن، O point 25 مۆڵ لە CaOH by two م پێویستە لۆی هاوکێش بن لە سەنگاندنێک. وەڵامی ڕاست بۆ چ؟ بووە لە قیسی. پرسیارەکەی بنەوە نەفسی شتە هەر سەنگاندنی مۆڵ لۆ مۆڵە بەس ئەو پرسیارە ئاگەدار بە مۆڵەکەی بە حازری نەدایتە تو ئەو پرسیارە مۆڵەکەی بە حازری نەدایتە تو چی دایتەمە لەو پرسیارەی زانە قەبارەی دایتەمە قەبارەی ئەو تفتەیە لەگەر چ لەگەر خەستیەکە دەرێ چم لۆ بدۆزەوە دەرێ مۆڵی H2SO4 م لۆ بدۆزەوە کەواتە پێش ئەوەی بێین یاسایەکەی بنوسین پێش ئەوەی یاسایەکەی بنوسین سەرەتا پێویستە ئەو دووەی بگۆڕی بیکەیە چ بیکەیە مۆڵ ئەو دووەی بیگۆڕی بیکەیە چ؟ بیکەیە مۆڵ. مامۆستا بە یاسای مۆلاری، مۆلاری دەکاتە چ؟ مۆڵ لەسەر لتر. مۆلاری دەکات چ؟ مۆڵ لەسەر لتر. کەواتە مۆڵ دەکاتە چ؟ مۆڵ دەکاتە چ؟ مۆڵی با بلێین KOH ەکە دەکاتە چ؟ دەکاتە مۆلاری جاران لتر. مۆلاریەکەی دایتەمە چەندە؟ O point O 44. قەبارەکەی دایتەمە چەندە؟ بیستە. ئەوەی بگۆڕە بیکە لتر. دابەش هەزار. دابەش 1000 دەکاتە O point O دوو لتر کەواتە لە یاسای مۆلاری دەبی قەبارە بە لتر بی ئاگادار بە فەرق هەیە لەگەر پێشەوە جاران O point O دوو کەواتە مۆڵەکە دەکاتە چەند دەکاتە O point O O 88 مۆڵ ئەوە مۆڵی چ KOH ئەوجە دێم یاسای خۆمان بەکار دەینین مامۆستا مۆڵ جاران ێکی ترش یەکسانە مۆڵ جاران OH ی تفت. مۆڵی ترشەکە چەندە؟ مۆڵی ترشەکە نیتمان. مۆڵی ترشەکە نیتمان. H ەکەی چەندە؟ جاران دوو. مۆڵی تفتەکە ئەوە دیاریم کرد O point O O 88 جاران OH ی تفتەکە چەندە؟ یەکە. کەواتە کەواتە مۆڵی H2SO4 ترشەکە دەکاتە چ؟ O point O O 88 دابەش دوو دەکاتە چەند؟ O point O O 44 مۆڵ یان بۆ نمونە چوار point چوار لە پرسیارەکە وا دایتی جاران دەتوان سالب چوار مۆڵ کەواتە مامۆستا ژمارەی مۆڵەکانی ترشەکە دەکاتە چوار point چوار جاران دەتوان سالب چوار مۆڵ ئەوە مۆڵی چ مۆڵی H2SO4 مان دۆزیەوە کەواتە ئەگەر ئەوەندە مڵەمان هەبی لەگەر ئەو خەستە یان برین ئەوەندە مۆڵەمان هەبی پێویستی بەوەندە مۆڵە لە چ دەبیتن لە H2SO4 لۆی چ بێتن لۆی هاوکێش بیت پرسیاری ترمان هەیە لە بنەوە هەمان شێوەیە ئەو پرسیارانە دەتوانی ئیستیفادەی لێ بکەی تەمەشای بکەی ئەوە بە نسبەت بەندی سێیەم هەروەها سەنگاندن کە هەمان بوو. کۆتایی بەندەکە بوو. هیوادارین سوودتان لێ وەرگرتبی بە هیوای سەرکەوتن.